جمارێک لە بانکەکان پێدانەوەی دۆلاریان با وڵاتیان ڕاگرتووە. ئەمەش نیگەرانی لێکەوتووەتەوە. هاوڵاتیان دەڵێن حواڵەکانمان بە دۆلار هاتوون یان ئەو پارەی لە بانکەکان دامانەوە بە دۆلار. خۆی پێویستە بە دۆلار بواندرێتەوە. بانکەکانیش هۆکارەکە بۆ فەرمانێکی بانکی ناوەندی عێراق دەگەڕێنەوە. پێیان وایە پێویستە با فرمانی بانکی ناوەندی لە ڕێگەی نووسراوێکەوە ئاگادار بکرێنەوە کە دۆلار بدرێتەوە با وڵاتیان. ئەمە لە کاتێکە لە پەڕەی فەرمی بانکی ناوەندی عێراقی ئەوە بڵاو کراوەتەوە. هەموو پارانەی کە با دۆلار لە دەرەوە ڕەوانە کراوە بۆ سەر ئەژماری هاوڵاتیان یان هاوڵاتیان خودی خۆیان لە بانکەکان دایان ناوە با دۆلار، پێویستە بە دۆلاریش لە ساڵی 2023 و 2024 پێیان بدرێتەوە. بەڵام بانکەکان هێشتا دۆلارەکان نادەنەوە خاوەنەکانیان بە بیانوویەوەی بانکی ناوەندی فەرمانی نووسراوی ئاراستان نەکردوون.